دانوستانی لایەنەکان خولانەوە لەناو بازنەی بەتاڵدا. دانیشتنی یەکەمی پەرلەمان ئاسایی بەڕێوەدەچێت و سەرۆکی شاندەکەی پارتی ئامادە نەبوو بچێتە لای نەوەی نوێ. سلێمانی بۆتە چەقی دانوستانەکانی ئەم جارەی پێکهێنانی حکوومەتی نوێ. پارتی بە سەڵەکی پەیوەندییەکانی لایەنەکانی شکاند و شاندێکی ناردە سلێمانی. شاندەکەی پارتی بە جیا لەگەڵ نەوەی نوێ و گۆڕان کۆبوونەوە. نەوەی نوێ ڕایگەیاند کە پرۆژەیەکیان داوەتە پارتی بۆ بەشداری لە حکوومەت، بەڵام پارتی هیچ ڕوونکردنەوەیەکی لەسەر سەردانەکەی بۆ لای نەوەی نوێ نەدا. بەپێی زانیارییەکانی تیوار، پارتی پەیامێکی مەسعود بارزانی، سەرۆکی حزبەکەی گەیاندووە بە نەوەی نوێ کە ئامادەیە پەیوەندییەکی دۆستانە و نیشتمانی لەگەڵ ئەو لایەنە نوێیە ببەستن و دەستپێشخەریش دەکەن بۆ ئەو مەبەستە. هاوکات سەرۆکی شاندی پارتی، هۆشیار زێباری ئامادە نەبوو بچێتە لای نەوەی نوێ. بەپێی زانیارییەکان هۆکارەکەی نیگەرانی بووە لە شێوازی پێشوازیکردنەکەی کە لەلایەن پەرلەمانتارێکی نەوەی نوێوە پێشوازیی لێکراوە، بۆیە پارتی سەرۆکایەتی شاندەکەی بۆ لای نەوەی نوێ گۆڕی بە پشتیوان سادق. بەپێی زانیارییەکانی تیوار، پارتی دڵنیایی لە نەوەی نوێ وەرگرتووە کە دانیشتنی یەکەمی پەرلەمان تەنها بە سوێندخواردنی ئاسایی پەرلەمانتاران بەڕێوەدەچێت. لەگەڵ ئەوەی نەوەی نوێ هێشتا بڕیاری نەداوە کە سەرۆکایەتی یەکەم دانیشتن دەکات و دەسەڵاتەکانی سەرۆکە کاتییەکەی پەرلەمان بەکاربهێنێت. بەڵام پێدەچێت تەنها دەرگای هەڵبژاردنی دەستەی سەرۆکایەتی بکرێتەوە و بە کراوەیی دانیشتنەکە جێدەهێڵرێت تا ئەو کاتەی ڕێککەوتن دەکرێت لەسەر دەستەی سەرۆکایەتی. هەرچی یەکێتیشە وەڵامی پارتیان نەداوەتەوە کە سەردانیان بکەن و وتویانە بافڵ تاڵەبانی هەفتەی داهاتوو لە سەفەر دەگەڕێتەوە و بڕیار دەدات. پارتی و یەکێتی ئەمجارە زۆرترین لێکترازانیان لە نێوان دروست بووە، بۆیە ڕێککەوتن قورسە. هاوکات یەکێتیش بە سەرۆکایەتی قوباد تاڵەبانی، سەردانی عەلی باپیری سەرۆکی کۆمەڵیان کرد و پرس و ڕایان لەسەر دانیشتنی پەرلەمان کردووە، بەوپێیەی کۆمەڵ بڕیاری داوە بەشداریی پەرلەمان نەکات. سەردانەکەی قوباد تاڵەبانی بۆ لای ئەو حزبە و لە هەولێر، وەک جۆرێک لە ئیدارەدانی ململانێی یەکێتی لەگەڵ پارتی دەبینرێت، کە لەبەرامبەر چوونی پارتی بۆ لای نەوەی نوێ لە سلێمانی، یەکێتیش چووە بۆ لای کۆمەڵ لە هەولێر. هەرچەندە لە ڕووکەشدا لایەنەکان کەوتوونەتە جووڵە، بەڵام ڕێککەوتن و لێکنزیکبوونەوە مەحاڵە و دۆخەکە پێناچێت هەروا ئاسان بگاتە ئەوەی پۆستەکانی سەرۆکایەتییەکانی پەرلەمان و حکوومەت و هەرێم بە زوویی یەکلایی ببنەوە.